سڵاوتان لێبێ، بەیانیتان بەخێر خۆشەویستانی بەرنامەی پەیامی ڕۆژ. خۆشەویستان ئیتر لەمە بەدوا دەکرێ وا چاوەڕێ بکەین کە لە لای خۆشمان لە وڵاتی خۆمانە زۆرینەی میوەکان بەرهەم بێت، چونکە ئێمە کەش و هەوایەکی گونجاومان هەیە بۆ هەموو بەرهەمێنانی زۆرینەی هەرە زۆری میوە و میوەجاتەکان. بۆیە لەمە بەدوا ڕەنگە چاوەڕێ ئەوە بکەین کە مۆز تەنها لە ئەفریقاوە بۆمان نەیە، دەکرێ مۆز لە وڵاتی خۆشمانا بەرهەم بێ، بە تایبەتی لە شوێنێکی وەکوو شارەزوورە. ئێمە ئەمڕۆ لە گوندی شیرەمەڕین، بەڕێز کاک نووری کە جووتیارێکی باش و شارەزایە، لە ماڵەکەی خۆیا، لە حەوشەکەی خۆیا مۆزی داری مۆزی ڕوانووە و ئێستا مۆزیشی گرتووە. وەرن با پێکەوە بیبینین و بزانین چۆنیشی بەرهەم هێناوە. پێشەکی بەخێرهاتنتان ئەکەم. ئەم داری مۆزە ئەمە بۆ یەکەم جارە ئەتوانم بڵێم لە شارەزوورا وەکو تەجروب من ئەم بنە لە هەولێرۆ هێنایان بۆم لای بەڕێز کاک مەلیک فەیسەڵ کە ئەویش جوتیارێکی نمونەییە چەندین خەڵاتی نمونەیی ڕێزلێنەری پێدراوە لە هەولێرە لە حەوشەکی حەوشەیەکی جوانی هەیە خەریکی ئەم ئیشتانەی ئەم شتە دەگمەنانە ئەمە شتێکە دەگمەنە جا من کە چوومە ماڵ ئەوان لە هەولێر ئەمەم بینی مۆزم بینی لە ماڵیان وتم حەزەکەم بنێک بەرم بۆ تەجروب بینێژم ئیتر ئەوش ئەم بنەی یامێ کە هێنام لێرە بۆ تەجروب ناشتم تەبعەن ئەوە پار نا پێرارەکە ینی 2 ساڵ پێش ئێستا ساڵی یەکەمی کە ناشتمان شەش بەچکەی کرد. شەش بەچکەی گر هەر ئەو بنەدارە بەڵام بەری نەگرت. شەش بەچکەی گر بەچکەکانی ئەم بەهاری ڕابردوو گوێزامان و ئەوانەی کە لە پشتوە دیارە و ئەو بنەی کە ماوە بنە سافتەکەی کە ماوە ئەوەی کە هێنا بڵێن دایکانەکە ئەو دایکانەی پێڵێن دایکانەکە ئیمساڵ مۆزی گرتووە ئەوش بەری مۆزەکەیەتی و هەرچەند ڕەشەبایەکی زۆر زەخت هاتە لای ئێمە ئەم سنوورەی ئێمەی گرتۆ ئەگەر ئەو ڕەشەبا نەبوایە ئەتوانم بڵێم بەرێکی زیاتر و ئینتاجێکی زیاتری هەبوو بەڵامێکی بە بۆنەی ئەوەوە ئەمساڵ ئینتاجەکەی ئەوەیە کە بەرچاوتانەوەی ئەوە ساڵی یەکەمیشێتی ئیشەڵا ئێمە دەکەین بۆ ساڵانی داهاتوو ئینتاجەکەی زیاتر بێت. شتێکە یعنی ئەمە تەجروبێکە ئەمە تەجروبێکە ئینسان لە حیاتیا ئەگەر تااقەتی بێ سم حەزم زۆر لە دار و گوڵ و ئەم شتانەیە لە حوشەکەمە حەزم لەم تەجروبە کردو ئەم تەجروبەم کردەوە لەخوا بەزیاد بێ سەرکەوتمان بەدەست هێناوە و بۆ شتی تریش ئەتوانم بڵێم باشترین فکرە ئەوەیە کە تۆ تەجروب بکەی لەسەر هەموو ڕۆکەکان مەلاعەزەی بکەی لە سەرماغە ئیتر هیچ گرفتێکی نییە. من هیچ دەرمانێکم پێوە نەکردووە و هیچ مەکافەیەکم نەکردووە و هیچ کوتێک یان قۆتێکم پێ نەداوە هەر ئەوەیە هێنامە لوێ نام و ئەوە ساڵی دووەمێتی ئەو بەرەو بەرەکەیەتی. ئەم مۆزە ئەمساڵ هاتووە ئەم لقە نایگرێت ئەم لقە ئەمساڵ مۆز ناگرێت کە ئەو مۆزەی گرتووە ئەبێ بیبڕی ئالویا بەڵام یەکێک لەمانە ئەبێن تۆ یەکێک لەمانە بەر ئەگرن ئەو بەشکانی تریشی کەیسا ئیسا ئەم بنە بۆ ئیمساڵ ئەوە نۆ بەشکەی کردووە ئەبێ من هەشتیان بگوێزمەوە هەشتیان لابم ئەم دانەیان کە ڕئیسی ئەمە ئێستا پێڵین ڕئیسی چونکە لە هەموویان گەورەترە ئەم ڕئیسی هەڵە تۆ ساڵێک کە ئەم بنە بەرئەگری ئەوەی کە دایکانەکەی ساڵێک کە بەرناگری چونکە ئەی بڕیت ئەی بڕی ساڵێک بەس لە ساڵی ئایندە بەرگ ئەگرێتەوە بە حکمی ئەوەی کە ئەو کاک مەلیک فەیسەڵە لەوێ تەجروبی کردووە چەند ساڵێکە خەریکەتی ئەڵێ وایە. بەڵام ئەمەیان کە ئەمێن تۆ ئەمە بۆ ساڵی داهاتوو ئیشەڵ ئەمە بەرەگرێ.